لەگەڵ تێپەڕینی دوو لە سەرسەری ماوەی بانگەشەی هەڵبژاردن و نزیکبوونەوە لە پرۆسی دەنگدان شاری کەرکووک بەکەشێکی ئارامدا تێدەپەڕێت و پێکهاتەکان بە ئازادانە بانگەشە دەکەن و هاوڵاتیانیش ڕای دەگێنن ئەو کەشە ئارامەی بانگەشە دەستکەوت و بەرووبوومی سیاسەتە ژیرانەکەی دکتۆر نەجمەدین کەریمە کە بەبێ جیاوازی وەکو یەک بۆ هەموو لایەنەکانی ڕوانیوە ئەوەی جێی نیگەرانی چاودێرانی سیاسیە فەرامۆشکردنی پرسە نەتەوەی و نیشتیمانیەکان و گەلە کۆمەی لایەنە کوردیەکانە بۆ سەر یەکێتی نیشتیمانی کوردستان جیاواز لە بانگەشەی هەڵبژاردنەکانی رابردوو ئەمجاریان لە پارێزگای کەرکووک بانگەشەیەکی هێمن و دوور لە توندوتیژی لە نێوان پێکهاتە جیاوازەکان بەڕێوە دەچێت بە جۆرێک کە لەوادەی دەنگدان نزیک دەبینەوە تا ئێستا هیچ ئاڵۆزی و گرژیەک لە نێوان پێکهاتەکاندا ڕووی نەداوە هاوڵاتیانیش ئەم هێمنیە دەگەڕێننەوە بۆ هەوڵە جددی و بەردەوامەکانی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک کە لە ماوەی کارکردنیدا توانی بەیەک چاوسەیری هەمووان بکات و پەیوەندی نێوان پێکهاتەکان پتە و بکات جاران تۆزێ وەکو وڵە تەوتورێکە بوو لەبین پێکهاتەکانە بەڵام ئێستا ئەو جۆرە تەوتورە نابینی ئەمەش بۆچی ئەگەڕێتەوە بۆ دانایی و لێهاتووی و دانایی دکتۆر نەجمەدین ئەگەڕێتەوە وای کردو بە یەک چاوکەسەری هەموو پێکهاتەکان کە بە بێ جیاوازی لێ بەڕاستی دکتۆر نەجمەدین هەموویان یەکسان ڕاگرتووە هیچ کێشەیەک نییە لە هەڵبژاردنەکانی 2010 زۆر باشترە لە پێشتر باشترە هەموو کەسێک بانگەشەی خۆیەکە زۆر بە ئەتیادی و بەبێ توندوتیژیش شێوەیەک نابینین نامۆبیێن ئەگەڕێتەوە بۆ ئازایی جەنابی بەڕێز دکتۆر نەجمەدین ئەو تەنانەت هەر دکتۆری مێشک نییە ئەتوانین بڵێن دکتۆری ئاوەدانیە دکتۆری یەکسانیە لە نێو هەموو پێکهاتەکانی کەرکووک خزمەتی گەیاندووە بە هەموو شوێنەکانی کەرکووک بۆیە ئەگەڕێتەوە کە دکتۆر بە سێر هەموو پێکهاتەکانەکە بە یەک چاوێک و خزمەتگوزاری بۆ هەموو پێکهاتەکان کردووە لە هەموو گەڕەکوێک و لە هەموو ناوچەکانی شاری کەرکووکدا بۆیە هەموویان بە یەک بەهێمنی هاتوونەتە ناو دەنگدانەکەەوە و هێمنی شارەکا پارێزن ئەوی دکتۆر کردوێتی بۆ ئەم شارە یعنی بڵێم لە کوردستانشە 23 ساڵم شتە نەکراوە فەرق ناکرد لەگەر ئەم پێکهاتە و لەگەر پێکهاتەیە ئێشەکانی دکتۆر نەجمەدین وای کردووە کە پێکهاتەکان هەمووی بە ئاشتیانە بە دیموکراتیانە بانگەشەی هەڵبژاردن بکەن و زۆرش یەکگرێتەوە بۆ ئەوەی کەوا دکتۆر نەجمەدین بەبێ فەرقی ئیشی کردووە ئیش کرا بەبێ جیاوازی لەبێ نەتەوەکانە جیاوازی نەکراوە ئەمەش دەوری خۆی هەیە دکتۆر نەجمەدین بەڕاستی توانی خزمەتی هەموو ملت بکات کەرکووک بەعامەتەن بەبێ هیچ لایەنێک ئەوەی لە ئێستادا بۆتە جێگەی نیگەرانی چاودێرانی سیاسی و چین و توێژەجیاکان ئەوەیە حزب کوردستانەکان پرسە نەتەوەیەتیەکانیان فەرامۆش کردووە و لابەرامبەردا کەوتوونەتە وێزە و گەلە کۆمەکردن لە لایەنێکی سیاسی و کاریگەر و خاوەن جەماوەری وەک یەکێتی نیشتیمانی کوردستان و بەرژەوەندیە شەخسی و حزبەکانیان خستۆتە پێش بەرژەوەندیە باڵاکانی گەلی کورد ئەو سەروەرانی کە یەکێتی نیشتیمانی کوردستان ئەمڕۆ لە کەرکووکەیەتی بۆ تەمای نیگەرانی لای حزبە سیاسیەکان و بەرنامەی تایبەتی خۆی هەیە بۆ شاری کەرکووک چ لە ئاس خزمەتگوزاریەکان چ لە ئاس هەڵوەسە نەتەوەیەتیەکان بەڵام ئەمڕۆ بینین بەداخەوە گەلە کۆمێکی زۆر کراو لە یەکێتی نیشتیمانی کوردستان ئەمڕۆ و ئەو حزبانە دیار پرسە نەتەوەیەکان لایەن هیچ ئامانج نیە ئەمڕۆ لە شاری کەرکووکدا و کەوتنەوەتە ئەوەی تەنها لە پێگەی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کەم بکەنەوە بکەونە دوای مەساڵحی حزبی خۆیان بۆیە ئەو مەسلەحە حزبیاتیانی خۆیان وایانیان لێ کردووە پرسە نەتەوەیەکانی شاری کەرکووک لە کەرکووکە لایەن کاڵ بێتەوە یاخود نەیهێڵن و ئەوەش ڕەنگی داواتەوە لە ئەجەندای سیاسی ئەو حزبانە هەرچەندە لایەنەکانی کە چ لە هەرێمی کوردستان و لە چێ کەرکووکدا لە هەوڵێکی بەردەوامن بۆ ئەوەی شکست بەم لیستە بێنن من پێیان ئەڵێم لێرەوە هیچ ڕێککەوتنێکی ژێربەژێر و هیچ ناکردنی کاری نابەجێ لە دژی ئەم لیستە بە سەرکەوتووی سەرناێنێ وە داواکارم لەو لایەنانە هەمویان واز لەم کارانەیان بێنن چونکە لیستی 266 بە تایبەتی لە شاری کەرکووک لە پێشەوە زۆر زۆر خزمەتگوزاری بە خەڵکی ئەم شارە پێشکەش کردووە و خەڵکی کەرکووک بە هەموو نەتەوەکانیەوە بە کورد بە تورکمان بە عەرەب زۆر زۆر رازین لەم لیستە و پێم وایە ئینشاءڵا لە داهاتوویەکی نزیکدا ئەوەش بۆ هەموو جەماوەری عێراق و کەرکووک دەسەلمێنی کارکردنی 3 ساڵی دکتۆر نەجمەدین کەریم وەک پارێزگاری کەرکووک و خزمەتکردنی سەرجەم پێکهاتە جیاوازەکان و ئاوەدانکردنەوە و بنیادنانەوەی پارێزگاکە لە تەواوی ڕووەکانەوە وای لە سەرجەم پێکهاتەکان کردووە پشتیوانیەکی زۆری بکەن و هەمووان بە پارێزەری ڕاستەقینەی ناو ببن ئەمەش هەندێک حزبی تووشی شۆک و شڵەژان کردووە و لە ئێستادا کەوتوونەتە بازنیەکەوە کە جگە لە ڕێگەی چاوەشەکردن هیچی دیکەیان پێنەماوە هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک